هەر چوار لا کۆک بوون ڕەخنە و تێبینیەکان بە تەنها ئاراستەی دەسەڵات بکرێت کە لە ماوەی 27 ساڵی بەڕێوەبردنی کوردستان نەیانتوانیوە ئەدایەکی شایستەی خەڵکی کوردستان بکەن لە خزمەتکردن و کەمکردنەوەی قەیرانە جۆراوجۆرەکانی هەرێمی کوردستان. دوو. هەماهەنگی لە نێوان هەر چوار لایەن دەبێت لە چاودێری کردنی پرۆسەی هەڵبژاردن تا ڕۆژی دەنگدان و جیاکردنەوەی دەنگەکان و ئەنجامی کۆتایی ئاشکرا دەکرێت. سێ. بۆیە داوا لە هاونیشتیمانیانی ئازیزی کوردستان دەکەین بەو پەڕی تواناوە بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکەن و نوێنەرە دڵسۆز و ڕاستەقینەکانتان بنێرن بۆ پەرلەمان تا داکۆکی لە ماف و خواستە ڕەواکانتان بکات تا پرۆسەی هەڵبژاردنەکان بە شێوەیەکی خاوێن بەڕێوە بچێت و دوور بێت لە تەزویر و دەنگدانی نایاسایی. ئێمە بەردەوام بەڕاستی ئەو لایەنانەی کە بەردەوام خۆمان وەکو معارەزە کارمان کردووە و بەردەوام هەوڵیشمان داوە بۆ دەسەڵات، ئێمە هەماهەنگ بووینە لە هەموو قۆناغەکان، نەک هەر بە تەنها لە قۆناغی هەڵبژاردن، ئێمە بەردەوام بەڕاستی هاوکاری یەکتر بووینە و بە ئەو هاوکارییەش بەردەوام دەبێت لەگەڵ یەکتر بۆ داهاتوو، ئایا بۆ چوونە ناو حکومەت یان گرتنە دەسەڵات، چونکە ئێمە بێ ئومێد نەبووینە لەوەی کە بەڕاستی بەرەو دەسەڵات نەچین، ئێمە بەڵکو زیاتر هەوڵ ئەدەین زیاتر دەسەڵات بگرینە دەست بۆ داهاتوو. هەر یەکێ هانی جەماوەر و ئەندامانی خۆی بدات، بەردەوام بوون و چوونی خەڵک بۆ سەر سندوق زامنی ئەوە دەکرێت کە ئینتخابێکی باش و پاک و نەزیه ئەنجام بدرێ. ئەگەر نا ئەو سوڵتە و دەسەڵاتە ئەگەر لە توانایە هەبێ هەوڵەدا تا 100 ساڵی تریش بمێنێتەوە. بەڵام زامنی سەرکەوتنی ئەو ئینتخابە زیادبوونی ڕێژەی بەشداری خەڵکی هەرێمی کوردستانە کە تاکە پرۆسەیەک لە دنیادا ئەمڕۆ خەڵک لێوەی بگاتە هەدەف و ئامانجەکانی خۆی بریتیە لە هەڵبژاردن. وەک دەبیندرێت کۆمیسیۆن دڵنیایی داوەتە هاوڵاتیانی هەرێمی کوردستان، بەڵام لە پاڵ ئەمەشدا ئێمە سەرنج و تێبینیمان هەیە، چونکە لە ماوەی ڕابردوو چەندین جار ئەم دڵنیاییە لەلایەن کۆمیسیۆنی باڵاوە دراوە، بەڵام دواجار تەزویرەکە شەر کراوە. بەڵام ئەوەی کە جێگەی دڵخۆشی هاوڵاتیان بێت دەبێت ئەمجارە جیاواز لەم هەڵبژاردنەی کە بۆ پەرلەمانی عێراق کرا کە ئەمە بە کلیچێک دەیانتوانی دەیان هەزار و سەتان هەزار دەنگ کۆبکەنەوە بیخەنە سەر لایەنەشی تر، ئەم جارە ئەمە ڕوونادا. دەبێ وا ڕەچاو بکەن یاخود وا سەیر کەن کە ئەم هەڵبژاردنە هیچ جیاوازیشی نییە لەگەڵ هەڵبژاردنی 2013.